پێشکەشە بە مامە یادەی خۆشەویست چاوی ڕاستی سەنگاوی سوێنە خۆم یەکە پیاوی ها ئەوە دڵنیا بە با بۆی نەڵێین بە خاوی ها مامۆستا لەژێر لەسەر لەسەر جیاوازی دووشت بەندێکم دانا دوێنێ هەی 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 لەسەر جیاوازی دووشت بەندێکم دانا دوێنێ فەقیری و دەوڵەمەنی سەنگاو چۆن ناویان دێنێ سەنگاو چۆن ناویان دێنێ ئەم دوانە فەرقیان زۆرە وە کوێستان و گەرمێنێ دەوڵەمەند بەوە نەوشەش ناوێرێ زۆر پێی لێنێ فەقیر ئۆپڵێکی پێ بێ 220 خەوێنێ 220 خەوێنێ دەوڵەمەند لە 30 ساڵی هاوسەرگیری پێگێنێ فەقیر ئەو نەنەگبەتە لە 15 ساڵ ژن دێنێ دەوڵەمەند تووشی شەڕ بێ چەقۆش بەکار ناهێنێ چەقۆش بەکار ناهێنێ دەوڵەمەند تووشی شەڕ بێ چەقۆش بەکار ناهێنێ فەقیر بەس پێی بڵێ چۆنی دەمانچە دەرئەهێنێ دەمانچە دەرئەهێنێ دەمانچە دەرئەهێنێ دەوڵەمەند تووڕەشیکەی دەست لێ ناوەشێنێ دەوڵەمەند تووڕەشیکەی دەست لێ ناوەشێنێ فەقیر ئاربیجی پێ بێ تووڕەبی ئەی تەقێنێ تووڕەبی ئەی تەقێنێ دەوڵەمەند پێ ناکەنێ دەمی خۆی نایەشێنێ دەوڵەمەند پێ ناکەنێ دەمی خۆی نایەشێنێ فەقیر قاقا لێ ئەدا ئەڵێی کەوا ئەخوێنێ ئەڵێی کەوا ئەخوێنێ دەوڵەمەند قسەی کۆمیدی و نوکتە بەکار ناهێنێ دەوڵەمەند قسەی کۆمیدی و نوکتە بەکار ناهێنێ فەقیر قاقا لێ ئەدا ئەڵێی کەوا ئەخوێنێ ئەڵێی کەوا ئەخوێنێ دەوڵەمەند میوانی بێ گەر چایەک بۆ لێنێ دەوڵەمەند میوانی بێ گەر چایەک بۆ لێنێ فەقیر کە میوانی دێ بۆی سەرفەکە ملوێنێ بۆی سەرفەکە ملوێنێ فەقیر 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 کە میوانی دێ بۆی سەرفەکە ملوێنێ بۆی سەرفەکە ملوێنێ دەوڵەمەند مەرحەبای کەی بەلالو تۆ ئەدوێنێ فەقیر بەس بڵێی چۆنی یەکسەر ڕوومەتی دێنێ یەکسەر ڕوومەتی دێنێ یەکسەر ڕوومەتی دێنێ دەوڵەمەند جگەرەش بخوا سنگی خۆی نایەشێنێ دەوڵەمەند جگەرەش بخوا سنگی خۆی نایەشێنێ فەقیر کە جگەرە ئەخوا ئەڵێی دارە سووتێنێ ئەڵێی دارە سووتێنێ دەوڵەمەند لە حەفلەیا بە حاڵ شوانە جوڵێنێ دەوڵەمەند لە حەفلەیا بە حاڵ شانە جوڵێنێ بە حاڵ شانە جوڵێنێ بە حاڵ شانە جوڵێنێ فەقیر وا هەڵە پەڕێ قیامە دەڵەسێنێ ئەو بەندەش هەر بۆ خۆشی بۆ ئێوەم دانا دوێنێ بۆ ئێوەم دانا دوێنێ بۆ یادە ژیانی ئەڵێم خودا لە منی نەسێنێ خودا لە منی نەسێنێ لەگەڵ مامۆستا پێشڕەو بەندە بەندان پێک دێنێ مامۆستا پێشڕەو خۆش بێ خودا لە منی نەسێنێ کاکە هێمن دەریا جوانی گرمە لێ دێنێ جوانی گرمە لێ دێنێ جوانی گرمە لێ دێنێ جوانی گرمە لێ دێنێ کاک فەرهادە و لێری کاک فەرهادە و لێری خودا لە منی نەسێنێ کاکە توانای بلیار نەڵێ ناوم ناهێنێ نەڵێ ناوم ناهێنێ. ئەی ماشەڵا یا یا. من شەیدا کردووە بە جوانی چاوەکان دڵم لێ لێدان کەوت بە گۆشەی نیگاکان دڵم لە لێدان کەوت بە گۆشەی نیگاکان ئاوات و ئارەزوو بوو بیگرم من دەستەکان دەموت دەبمە چاڕێژی بۆ هەموو خەمەکان نابێ فرمێس ببینم من لەسەر کوڵمەکان دەموت دەمە ئارامی بۆ خۆت و بۆ ژیان سڵاو لە مامە یادە هەموو میوانەکان سڵاو لە مامە یادە هەموو میوانەکان پێشڕەو بە خاتر مامۆستا دیڵێ نووسینەکان. بە خاتری مامۆستا ئەیڵێم نسینەکانێ نەرمە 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 گژیانی گەرمە کورە لای لە پەریسەوە یاڵێ کەیوا دەیشەرمە دەیدەن کەیوا دەیشەرمەوە. چاوەڕوانی هەورامی هەتا مردن برامی. ئای ئەوەش بەسەر هاتیەکە کردوومە بە هۆنراوە، ئەوەش بەسەر هاتیەکە کردوومە بە هۆنراوە. تووشی برادەرێ بووم لە سەروی جادەی کاوە، وتی سەنگاو چی بووە ڕەنگ زەرد هەڵگەڕاوە. وتم وەڵا چی بڵێم شیری شێرم لێ بڕاوە، شیری شێرم لێ بڕاوە. وتی هیچ خەفەت نەخۆی ئای هی چۆنم هێناوە، هی من لەوەی ئێرە نین هێناومە لە تورکیاوە. تەکسیەکمان گر ڕۆشتین دابەزین لە قالاوە، چوومە ماڵیان دانیشتم چام خوارمان بووم حەساوە. بتڵێکی دا پێم ڕۆشتم هاتمە دەر لە دەرگاوە. چووم و چوومە لای دووکانێ ئیمام حاجی وەستاوە، چووم و سڵاوم لێ کرد وتی سەر ئەو دوو چاوە، کەری کوێیە تۆپی وەڕێت کەوتووەتە ئەم ناوە. وتم وەڵا چی بڵێم دنیا هەروا گۆڕاوە، بتڵی لە دەستم وەرگر چییە سەریت پێچاوە. وتم بۆ ناوسک یەشە دکتۆر بۆمی داناوە، دکتۆر بۆمی داناوە. بۆنی کڕۆڵە ئەوە تەرخونی تێکەڵاوە، بۆنی کڕۆڵە ئەوە تەرخونی تێکەڵاوە. تەرخون شفای سەد دەردە لە قەدیمەوە باوە، منیش بۆ ناوسکم چوومە لای دکتۆر کاوە. هیچ ئیسفادەم لێ نەکرد عیلاجی زۆر پێم داوە، هەر ئەوەنە تۆزێ خڵاپام لە پڕ ئاو ڕێکم داوە. سەیرم کرد مامە حاجی بینی لە بتڵ ناوە، دەستم گر لێی وەرگرم خۆ هیچی تیا نەماوە. وتی بۆ ئەوەنە پیسکەی هانێ چەندم پێداوە، هانێ چەندم پێداوە. من خەمی چیمە ئەویش داڵغەی لە پارە داوە، دەستم گرد و دام نیشان لەسەر لاپاڵی داوە. جا کەوتە قسەکردن شتی سەیریە گێڕاوە، ئەیوت ئەرێ من و تۆ چی ئەکەین بە حەواوە، چی ئەکەین بە حەواوە. عەسر بوو ئەیوت ئەرێ بانگی بەیانی داوە، عەسر بوو ئەیوت ئەرێ بانگی بەیانی داوە. خەریک بوو بە فرەباری ئەیوت لەو خۆرەتاوە، کەزانی مامە حازی تەواو لە سەری داوە. هەڵسان بە پڕتاو ڕۆشتم دوورکەوتمەوە نەمناوە، نازانم مامە حاجی مردووە یا خوماوە، نازانم مامە حاجی مردووە یا خوماوە. گەرما بێ هەتا ئێستاش مەستی وەری نەداوە، مردبێ بەسەر خۆشی چووەتە ئەو دنیاوە. هێ من دەریا میوانتم هەر ئاوای لێدەئاوە، هەر ئاوای لێدەئاوە. سەنگاوی لەگەڵ پێشڕەو وەعدی برایەتی داوە، وەعدی برایەتی داوە. بۆ یادەی مام عەلی چاوی ڕاستی سەنگاوە، یادە زۆرم خۆشەوێی گەر پێم نەڵێی ماساوە. ماساو بۆ هیچ کەس ناکەم مەتا ژیانم ماوە، بۆ زانا یادگار یەڵێم لەوان بێ ئەو سڵاوە. خاڵە توانای بلیارد، خاڵە توانای بلیارد بە برا گەورەم داناوە، بۆ کۆڕازیانی ئەڵێم نەمرم مەیکەم بەزاوە، نەمرم مەیکەم بەزاوە، نەمرم مەیکەم بەزاوە. کاگێرش پێنجوێنی وەکو من لێی قەوماوە، وەکو من لێی قەوماوە. ئاوارەی حسێن فارس چاوی ڕاستی سەنگاوە، فەرهادی جەمالە ڕەش نەڵێ منی بیر نەماوە. من پیاوەتی ئەو پیاوەم تا مردن لە بەرچاوە، تا مردن لە بەرچاوە. لەگەڵ فەریادی برای چاوی ڕاستی سەنگاوە، نێچیرەڤان خۆشمەوێی هەزار سڵاو لەو پیاوە. بمبورە نێچیرەڤان ناوت کەوتووەتە دواوە، ناوت کەوتووەتە دواوە. بەشی باش لە دواوەیە پێشینان واوتراوە، پێشینان واوتراوە. گەورەم خاڵە شوانەیە هەتا ژیانم ماوە، بۆ وەستا محەممەدا نەڵێ بنی بینەماوە. هەموو بیکەن بە چەپڵە خۆ دەستان نەژیراوە، خۆ دەستان نەژیراوە، خۆ دەستان نەژیراوە. ئەو بەندە گەلێ درێژە سەرێژی لە سەنگاوە. بەڵام بە کورتی ئەیڵێم چون مامۆستا وەستاوە سەگاوی لێل هەورامی وەعدی برایەتی داوە دووبارە یەکەمەوە پێشڕەو گیان یەکە پیاوە ماشەڵا دەنگی خۆشە خوا ئەو بەهرەی پێداوە ئەو کەسە پیاو نییە کە دوژمنە بەو پیاوە کە دوژمنە بەو پیاوە چون پیاوێکی دڵسافە خوا ئەو بەهرەی پێداوە خوا ئەو بەهرەی پێداوە با پێم نەڵێن پیر بووە پیر بووە باوی نەماوە ڕاستە تەمەنم زۆرە و سەرم بۆیاخ کراوە دڵم دە ساڵانەیە بەوای کەم بە حەواوە هێندە بە جوانی ئەیڵم سەراپای ژیانم ئاوا سەراپای ژیانم ئاوا. ئەک سڵاو لێبێ مامۆستا بژی سڵاو لێبێ. ژیانم زۆر بێتامە من لە دووری یارەکەم ژیانم زۆر بێتامە من لە دووری یارەکەم تۆ شازادەی تۆ گوڵی تۆ سمبلی شارەکەم هەردەم بۆ وەسفی تۆیە چی بڵێم بە زارەکەم ئەو کاتە لە من دووربی کوڕە خەمبارەکەم ئەی باڵا چنارەکەم ئەی گۆناگوم نارەکەم وەرە لە من نزیک بە باگەش بی ڕوخسارەکەم وەرە لە من نزیک بە باگەش بێ ڕوخسارەکەم بۆ مامۆستا ئەحمەدە برا وەفادارەکەم بۆ مامۆستا ئەحمەدە برا وەفادارەکەم شەرتە تا منێ بمێنم بە دڵ خزمەتت بکەم شەرتە تا من بمێنم بە دڵ خزمەتت بکەم نەرمە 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 گژیانێ گەرمە کورە لای دە پەریچەمە کاڵێکەی وا دەی شەرمە دەی لای دە پەریچەمە کاڵێکەی وا دەی شەرماوە. ئای بژی. ئەرەوەی هەموو دنیا لۆمم کە هەر عاشقی بێوەژنم هەی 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 هەموو دنیا لۆمم کە هەر عاشقی بێوەژنم ئەوەی قەدریان نەزانێ لەو ژینە تەنیا منم چی بێوەژنی جوان هەیە ئۆباڵیان وەگەردنم وەسیەت بێ لە دوای مەرگ و ڕۆح لە جەستە سەندنم بەدەستی بێوەژن بێ کاتێ مردم شۆردنم تەعزیەکەم گەرم و گوڕ بێ کاتی بۆ گۆڕ بردنم با هیچ پیاوی تیا نەبێ من قەبر هەڵکەندنم بۆ بێوەژنی جوان و باش دایمە لە وەسف کردنم عاشقی بێوەژنی جوان و خڕ و خرپنم لەو دنیا داوا ئەکەم من لە خودای مەزنم بێوەژنێکم پێ بدا دوای دادگایی کردنم دوای دادگایی کردنم بۆ یادەی مام عەلیە لە بۆ برا گەورە و مەزنم لە بۆ برازای مەزنم. دووبارە پێشکەشتان.